ئێمە خەڵکی ئەم گوندانەی بناری قەندیل بەگشتی ئێمە لە ماڵەکانی خۆمان دەستمان پێکردووە هەر لە ناو مە لە ناو دارستانین شوێنێکی شاخاویە و پڕە لە دارستان بەڵام بە هەمان شێوەش لە ماڵەکانیشمان پەری پێ دەدەین ناو عەوشەکان دەچێنین هەتا گوڵی ناو ئینجانەش دەچێنین جگە لە باخ و باخات هەیە لە زەوی و زار خەڵک چاندویەتی و پێویستە هەموو ئینسانێکیش هەموو تاکێکی مرۆڤ لەگەڵ سروش بژی جا ئەگەر حەوشە نەبوو باخ نەبوو حەرزیشیان بەشی ئەوەی نەبوو پێویستە ئەگە هەر لە ئینجانەیەکدا بێ لە مەرکانێکدا بێ شتێک بچێنن دارێک بچێنن گوڵێک بچێنن چونکە گوڵی سروشتی جوانی خەمڕەوێنە خەمڕەوێنە شادی بەخشە سروشتە ئینسان پێویستە لەگەڵ سروشت بژی ئەگەر ئەم سروشتە جوانەش نەبێ وەکو دار و درەخت و نەمام و گوڵی جوانکاری و ئێمەش نابین. هەم دارستانی شاخەکان وەک داری بەڕ و مازوو گێوژ هەیە کەوەت هەیە چەند داری جۆراوجۆر هەیە داری دەخورێ گێوژە بەڵاڵوکە کرۆسکە ئەنواح نەمامی کێویش هەیە هەنجیرە کێویلە هەیە جگە لەوانەش داری بەڕوو مازوش سروشتێکی جوانە دارێکی جوانە پێویستە ئێمە نەچین لە بنەوە بیبڕین دارەکان بمێنن دارستان سوودێکی زۆری هەیە بۆ ئێمە ئێمەش ئەگەر بیپارێزین و لە ناوی نەبین ئەوە سوودمان هەیە بۆ دارستانەکە بەڵام بەداخەوە هەندێک کەس هەنا دارستانیان خۆش ناوێ دارستانەگە بۆیان بکرێ هەمووی لە بنەوە دەبڕن بەڵام خۆشببختانە ئەگەر قەدەغە کراوە لە براری قەندیل دارستانەکەمان بەو قەدەغەیەوە ماوەتەوە جوانە ئینشاءله هەر جوانتر دەبێ و ڕازاوەتر دەبێ.